سبینی اشاندی کی بالای هریم بو پرسی موچوگو جده شد بغداو لگل این عراقی شو ده بیتوا سروکی حکومتی کاربرکری هریمیش رای گیاند همو هولک ددن بو اوی لبغداو پشکی هریم روانه بکرد اچربان بازانی شوتی چاندکا کل سروکی حکومتو جگرکیو وزیری دارایی پیک هاتوا بو پرسی موچوگو جا سردانی بغداد کند مسرور بارزانی لنامه اگدا داوای هاوکاری به پلی لسروکی امریکا کردو و بوینو سیوا توشی خوین بربونی سیاسی و آبوری بوینو اگر بهانه مانو نین درو خین لهور جنگی دلیت او دوخی استا کرد لبغدا تیکوتو به هوی پرتوازیی و نا تبایی نیوان هزا کردیکان ویو در باری کنگری یکیتی شوتی با یکیتی ماوه تا کنگرف کرد سبین پرلمان عراق دنگ لسر با پارزگابونی هلبجه داد فراکسیونی نوی نیش دلیت لسر با پارزگا کردنی هلبجه حفدن اسلاویان آرسی لین پیوندی دارکان کردو و لسر داوای اوان پروژه اصا کروانی پرلمان کراوه لگل لیدانی یکم زنگی سالی نوی خندنده ماماستایان لسنوری سلیمانی و حلبجه و گرمیان و راپرین دجی دابش نکردنی موچه بایکوتیان کرد و رایان گیاند تاوکو موچه دابش نکرد دوام نکن ماماستایانی وانه بیجیش دجی دان مزراندنیان گرد بونه و داوایان کرد بکرین با همیشه ای کمتر لە هەفتەیەک ماوە بۆ تەواوبوونی ئەو ماوەی ئێران دایناوە بۆ جێبەجێکردنی ڕێککەوتنە ئەمنیەکەی لەگەڵ عێراق و هەرێم سەبارەت بە حزبەکانی ڕۆژهەڵات بە پێی زانیاریەکانی ئێنارسی حزبەکانی ڕۆژهەڵات لەلایەن حکومەتی عێراقەوە چەک کراون هەر کەسێک بایکۆت کە ئەنی زوڵم لە خۆشی لەوی بەرامبەرەکەش یەکە لە مناڵەکەش یەکە کۆمیسیۆنی هەڵبژاردنەکان هەفتەی کۆتایی دەرهێنانی کاتی دەنگدانی ڕاگەیاند بۆهۆیە وا قەرەباڵغی لە بنکەکانی کۆمیسیۆن دروست بووە و ئەو کەسانەی سەردان دەکەن دەڵێن بەهۆی بارودۆخی ئێستا هەرێمەوە قەناعەتیان لە بایکۆتکردنەوە گۆڕاوە و دەیانەوێت بە دەنگدان گۆڕانکاری دروست بکەن گۆمێکی تایبەت بە بەرهەمهێنانی خوێ لە ولایەتی کالیفۆرنیای ئەمریکا بەهۆی ئەوەی لە مولولەکانی خوێن دەچێت سەرنجی گەشتیارانی بۆ لای خۆی ڕاکێشاوە لە گەرمە هەواڵ دیمەنی سەرنج ڕاکێش و زانیاری زیاتر لەو بارەیەوە دەزانن